سڵاوتان لێبێ بەڕێزان. توڕەبوون یەکێکە لەو شتانەی کە لە ژیانی ڕۆژانەیە هەموومان تووشمان ئەبێ. دەمەوێ بەرنامەی ئەمجارەم لەگەڵ بەشداربووەکانم باسی ئەوە بکەم ئایا حاڵیان لەگەڵ توڕەبوونا چۆنە؟ کاتێک کە توڕەبن کاردانەوەکانیان چۆن ئەبێ؟ چی ئەکەن لە کاتی توڕەبوونا؟ ئەی ئەگەر کەسێک لێمان توڕە بێت چۆن کۆنتڕۆڵی خۆمان بکەین؟ دەڵێن توڕەبوون چەند چرکەیەکە، ئەو چەند چرکەیە خۆت بگری ئیتر توڕەبوونەکە دەڕوا. ئەگەر کەسێک لێمان توڕە بێ ئەبێ چی بکەین یاخود لە حاڵەتەکا ئێمە توڕە بووین ئەبێ هەڵوێستمان چۆن بێ؟ ئەم پرسیارانە و چەند پرسیارێکی تر لەسەر توڕەبوون لە بەشداربووانی بەرنامەکەم ئەکەم، ئێوەش بینەری وەڵامەکانیان بن فەرموون. سڵاوت لێ بێ. سڵاو لە بەڕێز بەخێر بێیت زۆر سوپاس. قەت بووە توڕە بیت و شتێک بکەی دوای لێی پەشیمان بی؟ هەموو ئینسانێ لە دنیا هەڵەی هەیە هیچ ئینسانێ بێ کەم و کورتی نیە بێ هەڵە نیە هەموومان هەڵاکەین چونکە ئینسانین هەڵاکەین هەڵەش ئەوەیە بۆ نەڵێن توڕە بوون بەڵێ هەموومان توڕابین هیچ کەسە نیە بڵێ توڕە نەبووم هەموومان توڕابین و لاچە قسەیەکیش بکەین لە کاتی توڕە بوونا بەڵام ئینسانە و ئینسانە کاتێک کە توڕە بوو بتوانێت کۆنترۆڵی خۆی بکا قسەیە نەکا دوایی لێی پەشیمان بێتەوە. وەکو ئەڵێن کوردەواری وتیەتی بەشی دوایی تیا بێڵێتەوە. بەشی لێبوردنی تیا بهێڵێتەوە بەشی تیا بێڵێتەوە بە بەرامبەرەکەی بڵێ داوای لێبوردن ئەکەم چونکە قسەیش کوردەواری تیشەیە ئەڵێ شوێنی فیشەک چاک ئەبێتەوە بەس قسە چا نابێتەوە بێ ئینسان لە کاتی توڕەبوونەوە بەڵێ قسەیە نەکا پەشیمان بێتەوە بێ شتێ بکەین بە هیچ جۆرێ پەشیمانی لە دوانێ بتوانین کۆنترۆڵی خۆمان بکەین لە کاتێکا. توڕەبوون توڕەبوون تەنها ئەو چەند چرکەیە کە عەسابەکە گرێ خۆت کۆنترۆڵ بکەی تر تەواو شتەکە پەشیمان نابیتەوە. بە تاکید هەر ئەو کاتانەیە کە ئینسان چەند چرکەیەکە توڕابێت دوایی بە تاکید هەموومان ئینسانین پەشیمان ئەبینەوە بەڵام گرنگ ئەوەیە کاتێک کە توڕە بووین بتوانین کۆنترۆڵی خۆمان بکەین بتوانین بە عام هەست ناکەی خەڵکی خۆمان عەسەبی و توڕەمان زۆرە زۆر جار ئەبینین لە سەرەی بەنزینا خەڵک توڕە بێ شەڕەکەن لە سەری دکتۆرا شەڕەکەن لە بازاڕە شەڕەکەن هەیە لە شۆفێریا بۆ نمونە سارە لێوخڕێ شەڕەکات جنێوەدات. بە حەقت وایە ڕاستە کۆمەڵگەی کوردەواری بە عام هەموومان قەومێکی توڕەین ئەوەش ئەوەیە لە مناڵیەوە بۆمان ماوەتەوە سەیری پێشینەکانمان ئەکەین هەمووی توڕەن لە مناڵیەوە چەند شتێ عەسابمان ئەگرێ چەند شتێکمان بۆ ناکردرێ و ئەمانە باشە ئەمە تۆ وا چی ئەکەی ئەکاتە کاتێک هۆی کە ئەوەی. توڕە بی چۆن خۆت کۆنتڕۆڵ ئەکەی چی ئەکەی لەو. وەڵاهی وەکو توڕەبوون من کەسێکی زۆر لەسەر خۆ نیم بەس زۆر توڕەش نیم باشم بەڵام وەسەتم با نەڵێم هەر توڕە نابم توڕە ئەبم لە کاتی دوکاناریشا زۆربەی جار مەزاجم ئەگیرێ بای خۆی توڕەبوونم هەر کە تیا توڕە بی شت فڕێ نادەی؟ نا شت فڕێ نایەم بەڵام یەک سفاتی جوانم هەیە لە کاتی توڕە بوونا کە توڕابم بەشی ئەوەی تیایەڵم کە بڵێم داوای لێبوردن ئەکەم بە بەرامبەرەکەم نایەڵم وا لە دەمما بێتە دەرەوە کە شتێک لە دەمما بێتە دەرەوە بەشی لێبوردنی تیا نەیەڵمەوە مەعەدەل بەشی لێبوردنم تیا هێشتۆتەوە هەموو ئەوانەی کە ئەمناسن شایەدن کە چۆنم. ڕای چیە لەسەر توڕە بوون تۆ؟ هەمووی نەمانی سەبر و تەحەمولە و بە دەرەجەیەک بە دەرەجەیەک دووریە لە دینی خواوە ئەو کەسە ئەگەر موخلیسەن بەینی خۆی و خوای خۆش کردبێت هەڵبەتە خاوەنی سەبرێکی دەقیق ئەبێت دیقەت بە لە ئیزدیحامێکی بەسیتە چەند دەقەیەک ئەخایەنێ گەر تۆ سەبری تیا بکەی بەڵام عموما خەڵکی ئەمڕۆکە گەر دیقەت بیت زوربەی زۆران هەمووی لەسەر عەسابە ژی با نەچینە سەر ئەو نوقتەی کە دەسەڵات چی پێکردوین و چۆن هاتووە و چۆن ڕۆشتووە هەمووی پەست و بێتاقەتە ئەمە مەسەلەیەکی ترە بەڵام مەوزوعی سەبر ئەمانە لە ماڵەوە توڕە بێ یانی لە مناڵەکانی توڕە بێ لە خێزانی توڕە بێ لە کەس و کار. بونیەی ئەو کەسەیە جیناتە چۆن لە باو و باپیرانیەوە چۆن هاتووە ئەویش بەو شێوەیە ئەڕوات. ئەڵێن ئەو کەسانەی کە توڕە ئەبن زۆر جار بڕیارێک ئەدەن شتێک ئەکەن دوایی پەشیمانیش ئەبنەوە سەبت وایە بەس خۆت بگرە چەند لەحزەیەکە ناچێتە دە سانیە دان بە خۆتا بگرە چەند لەحزەیەکە ناچێتە دە سانیە بە تەئکید پێت ئەڵێم لە دوای ئەوەوە ئەزانی چ بەرهەمێکی هەیە من هەر لێرەوە ڕۆیشتم کامێرەمانەکەم باسی تۆی کرد وتی خاوەنی ئەم دوکانە پیاوێکی زۆر زۆر باشە و ڕووخۆشە بەڵام پێم بڵێ قەت تووڕە بووی شتێک بکەی پەشیمان بی؟ بەڵێ تیا بووە ئەوە مێژووە مەسەلەن مێژووی هەموو کەسێک بریتە لەو شتانە بەڵام کەس ئەو کەسەیە کە بتوانێت کەمترین کەمترین تووڕە بوون بینی خۆت و خوا خۆش بێت چی ئەکەی لە کاتی تووڕە بوونا یانی چی کاردانەوە بالله لا حول ولا قوة الا بالله چەند جارێک ئەوە بەکار بێنە بەڵێ ئەمە کاریگەری بووە بۆ ئەوەی کە داو مرکێنێت لە سا سە و پانزە لە سا سە نا لە سا سە و پانزە ئەپدەیتی ئەکاتەوە. دای مرکاندیتەوە ئەو عەسابەی. بالضبط بالضبط بەڵێ. وەکو موسڵمان ئێمە وەکو موسڵمان تا چەند گرنگە. وەکو تۆ وتت لەو چەند چرکەیە خۆمان بگرین کۆنتڕۆڵی خۆمان بکەین نەفسی خۆمان بگرین شتێک نەکەی پەشیمان ببینەوە لێی. کارێک مەکە کە ئیبلیس دڵخۆش بێت لەو کاتەیا یەکێ لە ئیمامەکان ئەفەرموێت لەو کاتەیا کە تۆ توڕە ئەبیت ئیبلیس بەرامبەرێ پێت پێکەنێ ئێ گەورەترین دوژمنی ئێمە تورک نییە فارس نییە عەرەب نییە دەسەڵات و بنەماڵەکان نین گەورەترین دوژمنی ئێمە ئیبلیسە کەس ئەو کەسەیە بتوانێت ئەو عەدووە لەناو بەرێ. ئیشت چیە جەناب؟ سایەقی تەکسیم قوربان. لاشەت ساغ بێ. چی ئەڵێی لەسەر توڕە بوون؟ وەڵاهی توڕە بوون لای من شتێکی زۆر ناشرینە ئینسان هەتا پێی بکرێ توڕە نەبێ باشە جوانترین چ کەس ئەو کەسە لای منە هادیە و ئینسانیش لەو کاتا کە جوانە کە بەرامبەرەکەی غەڵەتەکا و ئەم لێبوردە بی. کەسانی لەسەرخۆ و هادێ هەمیشە خۆشەویستن لای خەڵکیش. بەڵێ بەڵێ ئینسان. ئەم کابرایە زۆر بە سەبرە. وایە ئینسان ئەبێ لێبوردە بێ کاتێک کە کەسێک غەڵەتی بەرامبەرت نەکا تۆ لێبوردەی نەبی مەعنای وایە ئەگەر غەڵەت کا ئەبێ لێبوردە بی ئەگەر هیچی نەکرد بەرامبەرت لە معنی هیچ ئازایەتیەک وتیا نییە ئازا ئەو کەسەیە کە کاتێک کەسێک بەرامبەر غەڵەتەکە کاردانەوەت نەبێ و تۆ بە دوو قسەی خۆش یا بە جواب جواب نەدانەوەی جوانترین وەڵامە بۆی. ئینسان قابیلی ئەوەیە یانی توڕە بێت هەڵە بکا قەت بووە لە کاتی توڕە بوونا شتێ بکەی لێی پەشیمان بی؟ وەڵاهی سوپاس بۆ خوا تا ئێسە وا 40 ساڵم هەتا ئەم دەقە الحمدللە پێشک بووم یانی هەتا ئێسە شتێکم نەکردووە کە کەسێکیش بەو شێوە لێم توڕە بی وا لێیشی توڕە بووم نا الحمدللە تا ئێسە نە زلێکم لە کەس داوە نە کەسیش الحمدللە زلێکی لێ داوم. سوپاس بۆ خوا یانی نەتێشتووە بگاتەوە ڕای. الحمدللە وەڵاهی تەکسیم پێیە یانی بەڕاستی ڕۆژانە خەڵک سەرەخەم لە سەدا ئەوەی کە سەرێخەم کە دائەبەز دوعای خێرم بۆ کە. خەڵکی خۆمان میللەتی خۆمان بە عام خەڵکێکی توڕەن یا لەسەر خۆن تۆ ئیسە یانی بەرکەوتنت هەیە لەگەڵ خەڵکا زۆر. بەڵێ وەڵایی بە گوێرەی ناوچەکان فەرقەکە ئیسە خەڵکی سلێمانی بە عام باشن خەڵکی ناو شاری سلێمانی بە عام خەڵکێکی هادئن خەڵکێکی تێگەیشتوو لەسەرخۆترێکن هەتا دەرەوەکەی دەرەوەی شارەکان ڕاستی دوێ و ئێستا من بۆ خۆم کورێکی ئامۆزامەیە باوەڕم پێ بکە زۆر زۆر بەیەکەوەین زۆر زۆر جاری وایە قەناعەت بکە لە لەوەشێ بیبینێتەوە حەزەکەم پێشم وتوە بەرەو ڕووی خۆی باوەڕم پێ بکە ئەگەر یانی نییە لە خۆشترین حاڵەکەتە هەوەسم بێ وای لێکەمەتی ینی دەسە دەخێ یەخەم دایمە حازرە بۆ توڕە بوون دایمە حازری لەو کاتە ینی بێ دەسەدا دەیەخەم بمەوێ یانی یانی ئەو سەبری ئەگەر نییە. کەسێک لێت توڕە بێ بەسەرتا توڕە بێ چی ئەکەی؟ وەڵاهی خەڵکیش هەر هەبووە جاری وابووە توڕ بەس من لە ژیانما کاردانەوەم نەبووە وتومە جوابم نایەت و ڕۆیشتووە. وەکو موسڵمان ئەبێ هەمیشە ئاگامان لەوە بێ ئەکید ئەکید کۆنتڕۆڵی خۆمان بکەین. ئەکید ئەکید وەڵا من ئەو ڕۆژە برادەرێکم لەگەڵا بوو سایەق تەکسی بووم تەکسی بووم نەفەرێکم لەگەڵا بوو کابرای وەرنگی لێیا لە دوا ڕنگی لێیا ئیتر یای بەلامان ئاوا زاق زاق سەیری ئەکرد کابرای نەفەر وتی بۆ سەیری وتم هەر سەیریشی ناکەم وتی ئیهمال وتم ئیهمالی کە خۆی بۆ خۆی ئەڕوا و دەقەیەکشی پێ ناچێ ئەویش وایە کێشەکەت لە خۆت دوور خستبێتەوە. بەڵێ بەڵێ من سەیری کەم ئەویش سەیری ئەکا و یانی قسەی ئەکا یا قسەی بکەم قسەش نا نە سەیری ئەکەم و نە بۆ خۆی ئەڕوا و. لە کاتی توڕە بوونا وەزعت چۆنە؟ بەخوا من حەزم لە هیچیان نیە. توڕە نابی قەت؟ قەت قەت توڕە نابم. باشە یانی؟ هەر قەت توڕە نابم. حەزم لە توڕە بوون نیە حەزم نیە دڵی خەڵک بشکێنم حەزم لێ نیە حەزم لێیە ڕێزی خەڵک بگرم چونکە عومرێکی کورتە خوا ئەوەنە یاویتە تێ و تەواو ئیتر. ئەڵێن ئینسان ئەگەر بێت و لەو لەو چەند چرکەیەی توڕەبوونا خۆی بگرێ ئیتر دوای وردە وردە توڕەبوونەکە ڕۆی شتەکە نامێنێ. ئێوە وازانم حەدیسیشی لەسەرە یانی دانیشە دانیشە کێشەکەو نامێنێ. یان ئەگەر دانیشتبووی هەستە یان بچۆ دەستنوێژێک یا بگرە. بەجێی بێڵە یا دەستنوێژێک بگرە دوو ڕکات نوێژ بکە یانی ئەتوانی هەموو شتێ هینی هەیە بەڵام ژیانیش ئەوە ئەوە نایەنێ ژیان بە توڕەبوون و ناخۆشی ببێتە بە. زۆر جار ئەڵێن بڕیاری غەڵەتیش زۆر جار بەهۆی توڕەبوونەوەیە دوای ئەو کەسە کە دێتەوە سەر خۆی پەشیمان ئەبێتەوە تەبعەن پەشیمان ئەبێتەوە بەڵام ئیسفادەی نییە کە کابرا لە مناڵەکەی ئای و بۆ لێی و پەرداخیش پەرداخێ شکای وتی خۆ نەیشکان وتی ئەگەر جا کە شکانی بە عەمەلی چی ئەمەش ئێمەش وای لێ هاتووە یانی ئینسان ئەبێ لەو کاتە یانی کۆنتڕۆڵی خۆی بکا کۆنتڕۆڵی خۆی بکا و کۆنتڕۆڵیش بەس ئەم زروفەش کۆنترۆڵی کەسی نەیەچووە بەڕاستی. باشە هەست ناکەی میللەتی خۆمان بە عام خەڵکمان زۆر عەسابی گەرمە زۆر توڕەیە لە سەرێ بەنزینا توڕە بێ لە سەرێ دکتۆرا توڕە بێ لە زۆر شوێنا بینی خەڵک توڕەیە شەڕەکە. میللەتی کورد لە میللەتی کە ناچێ یانی مەسەلەن ئێستا پارەی پێ بێ خەریکی فعل و بەزم و ڕەزمە پارەشی پێ نەبوو خەریکی نوێژە بێ تر خۆی خۆی سەقەتەکەی میللەتەکەی ئێمە ئەوەیە. کاتێ وەزعی باشە شتی غەڵەتەکە. خەریکی بەزم و ڕەزمە. کە لەگەڵ هینیش نەبوو نەبوونیش بوو ئەکەوێتە نوێژ و تاعەت و خوا و. باشە تۆ بینیوتە زۆر کەسمان هەیە لە کاتی شۆفێریا زۆر توڕە ئەبن هەنێکمان هەیە یانی بەداخەوە جنێو ئەدەن هۆڕێن لێدەن بۆ یەکتری یانی ئەم توڕەبوونەی بۆ چیە تۆ شۆفێری بکەیت؟ خۆی توڕەبوونەکان لە چی دروست دەبێ مەسەلەن تۆ ئێستا مەسەلەن تەکسیەک ڕایەگری ئافرەتێک سوارە بێ ئەو ئافرەتە خوشکی هەموومانە یا دایکی هەموومانە کە سوارە بێ لەگەڵتا یانی تۆ واجبی سایەق تەکسیەک چیە دادە بۆ کوێ چی دادە ئەوە ناکا تۆ لەم تەکسیە وای بۆ کەیت و مەوزوعی بۆ سیاسەتی بۆ باسەکەی بۆچی تۆ ینی ئەوەنە کێشەکان کە دروست دەبێ یعنی توانی کە تۆ کۆنتترۆڵی هەموو کەسێ لە ئیشی خۆیان نیتاقێکی هەبێ قسە کەمکردن زۆر چاک ئەمڕۆ قسە زۆر نەکەی باشە چکە ئینسان دایمە مرتاح بێ و دایمەش زۆر باشە ئیشەڵا هەمیشە لەسەر خۆ بی و قەتیش توڕە نەبی. نا الحمدللە الحمدللە من کەس لەخوا بەزایە پرسیار کەی کەس گلەی لێم نیە حەزیشم لێ نیە. هەموو کەسێ بەشی خۆی لە ژیانی ڕۆژانەیە توڕەش هەبێت و بەشی ئاشتیشی هەبێت تیا بێڵی سپاس بۆ خوا من خۆم کەسێکم تا ڕادەیە باشم بەڵام بەڕاستی جاری واش هەیە مشتری توڕەتەکە حساب دەگرێ بە تەکید. باشە چی ئەکەی لە کاتی توڕەبوونە؟ وەڵا بڵێم چی ئەکەم ئیتر تەبەن ئەبێ دان بە خۆتا بگری کارێکی وا نەکەی کە پەشیمانی دادبا لە کاتی توڕەبوونەکەتا. بەس ڕەنگە سەوت بەسکردنەوە ئەوە شتێکی تەبیعی بێ لە کاتی توڕەبوون. تاکید تاکید ئەوەشی تیا بێت ئاش بەشی ئاشتیشی هەر تیا ئەبێ بێڵێ هەچ کاتێ کە توڕە بووت ئەبێ بەشی ئاشتیشی تیا بێڵی. باش ئەمە وەکو خۆت ئەی ئەگەر کەسێکی بەرامبەرت لە تۆ توڕە بێت هەڵوێستی چیە بێ لەو کاتە؟ من بە تەکید ئەوەشمان ڕووداوە لە ژیانی ڕۆمان بەڵام ئەوەی کە لێشم توڕابێ بەڕاستی سپاس بۆ خوا خۆم ئەچم ئاشتێکەمەوە خۆم ئەچم ئاشتێکەمەوە سپاس بۆ خوا ئەو شتانەمان هەیە سپاس بۆ خوا چەنەها کەس هەبووە تووڕە بووە خۆم لە من تووڕە بووە بەڵام خۆم دڵم ئیدارەی نەکردەوە خۆم چوم ئاشتم کردوەوە. تا چەند گرنگە ئینسان لە کاتی توڕەبوونا ئەو چەند چرکەیە کۆنتڕۆڵی خۆی بکا بۆی دوایی شتێک نەکا لێی پەشیمان چونکە ئەڵێن توڕەبوون ئەو چەند چرکەیە خۆ دەگرت ئیتر تەواو ئەڕوات و نامێنێ. ڕاستە دایمە ئەبێ ئەوە لەیاد بێ کە شوشەیە کە شکا قەت چا نابێتەوە کە تۆش توڕە بوون و ئەبێ بەشی ئاشتی تیا بێڵیت ئەینا لە ژیانی ڕۆژانەدا سەرکەوتوو نابی ئەوەی کە بەردەوام هەڵەشە و توڕەبوون لە بەوە نیە هەبێ. ئەم کاکانەی ئیش دەکەن لاتان شاگردەکان توڕەت ناکەن؟ نا سپاس بۆ خوا تا سپاس بۆ خوا سێ کەسین هەر سێکمان سپاس بۆ خوا بەشی توڕەبوونی هەر تیا بێت بەڵام بەشی ئاشتیشکەمان زیاترە سپاس بۆ خوا. ئەڵێن ئەو کەسانەی کە توڕە ئەبن زۆر جار بڕیارێک ئەدەن دوای لێیشی پەشیمان ئەبنەوە چونکە عەسابی توڕەبوونەکە لەو کاتە ئەو شتەی پێ کردوون. ڕاستە وایە؟ وایە ڕاستە. کەست بینیوە تووشی ئەو حاڵەتە بووبێ؟ من لە تەڕ توڕەبوونا شتێکی کردبێ دوایی؟ تەبعەن تۆ زیاتر خۆ زیاتر هات توڕەبوون لەناو خێزانە زۆر جار من بینیومە برادەری خۆمە بۆیە کەسێک لە نزیک خۆیان بووە گەشتۆتە حاڵەتی کەیتر جیابوونەوەی تیا بووبێ بەهۆی توڕەبوونێک بەبۆنەی توڕەبوونێک خۆ ئاساییە. ئەڵێن ئەو کەسانەشی کە تووشی قەتڵێک بوون کەسێکیان کوشتووە هەر نەتیجەکەی گەڕاوەتەوە بۆ هەموو توڕەبوون. مرۆڤێک پێم وایە لە 24 سەعاتە بۆ بۆ پێنج دەقەیەک ئەو حاڵەتە تووشە بێ ئی خۆ لە هەمووی لە هەموو شت حاڵەتەکان کە تووشی مرۆڤ بێ لە پێنج دەقایە وەنیە؟ بەس ئەڵێن توڕەبوون چەند چرکەیەکە خۆت بگری ئیتر تەواو. باشە ئەوە ئەڵێ هەڵ یا دانیشە یا شوێنەکە بەجێ بێڵە ئێ خۆ تۆ لەو کاتانە کۆنتڕۆڵ دەسا نییە ئێ لە دەست خۆتا بێ ئەو شتانە ئەکەی ئێ تۆ کەسێکی ئاساییت ئەڵا کەس شێتانە بەردم تێگرێ من برقی تێگرێ تۆ لە پڕ لە پڕ کاردانەوەیەکە ئێ کاردانەوەکە چییە خۆ تۆ ئەو قسە و پێ لە تۆ ڕێحانەی تێناگری ئێ ئەو حاڵەتانە دروستەکە لێک لێکدان کار و کاردانەوەیەکە ئەی تەواو. باشە خەڵکێک قەت بووە لە ژیان تا بەسەر تا توڕەبی و کاردانەوە چی بوو؟ من؟ کە توڕە بوونی لێت. توڕە بووم من زۆر ئاسایی بووم لەگەڵ ئەوە لەگەڵ ئەوەشا ئەو خۆم ئەو حاڵەتەمە بۆ ئاسایی بووم چونکە کەسەکە ئاساییە بەرامبەرەکەت کاسە ئا کەسەکە پێم پێم وایە ئەوەم خۆم وردبینیەکم تیا کردووە لە خۆما ڕووی ڕینی داوەتەوە لەوان پاشیمانیش بۆتەوە داوای لێبوردنیشی کردووە خۆشم ئەم حاڵەتەم بەسەرما تێپەڕیوە. باشە بەعام خەڵکی خۆمان چۆنە توڕەیە یا لەسەر بەعام خۆیە؟ خۆمان لە ساڵی 1980 ەوە ئەم جیلەی کە دروست بووین گەشەمان کردووە لە حەرباین لە حەربی نەفسیاین لە ڕەواین لە کۆچاین لە هاتناین لە ڕۆشتناین لە نەبوونیاین لە ململانێی ژیاناین. ئەمە تاسیری بۆ بەسەر ئەمە عەسابمان تاسیری گەرم بەسەر بێ؟ هەر هەموومانەوە لەسەر هەر هەموومان تاسیری هەیە هەتا بۆ دیراسە لە خوێندنیشا تێگەی ئەی کابرا وەنیە کابرا زۆر جار لە قسەیەکا. پەشیمانە ئێستا دانیشتە پەشیمانێکی ئەڵێ نەگەشتمەوە مەرحەلەی خۆم ویستم زۆر جار باری هەژاری. پێت وایە کەش و هەوا تاسیری هەبێ ئێستا ئەڵێن ئەو ناوچە گەرمەکان زیاتر توڕە بن بە بەراورد بەو ناوچانەی کە ساردن. من بەو بابەتە زیاتر خوێندومەتەوە شتی وام زۆر پێ نەبیستوە بەڵام بۆ هەندێ شتی تر بیستومە لەو بارەوە گەرمی. ئێستا بیستومانە ئەڵێن بۆ نمونە ئەوروپیەکان ئەڵێن ئەوروپیەکان عەسابیان ساردترە ئەمە پەیوەندی بەوەیە کە وت حەرب و ئەم شتانەیان توش نەبووە یان پەیوەندی بە کەشوهەوای ناوچەکانەوە؟ پەیوەندی بە پەروەردەکەوەیە. ئێ تۆ سەیری کە هەر لە مناڵیە لە قوتابخانەیەکا لە پۆلی یەکی ئیبتیداییەوە هەر تۆ باشترین نمونە لەو مەوزوعانە کە ئێمە قوتابین ئەڵێین بەر بووین ئەها حوکمێکەی کە حوکمێکەی بەسەر ئەو ئەوەی کە تۆی تیاژی زیندانێکە وە نییە وە زیندانێکە بۆ دانا و کاردانەوەی مامۆستاکانی جاران خۆ تەربیەتەکانە تا حەزکەی باش بووە بەڵام تۆ سەری سەوت تونگ و تیژی کە جاران هەبوو ئێستا نییە مامۆستام هەبوو من پێی وتم وتێتی کاکە محەمەد چییە ئێستاش من ئەوەم لە یاد ناچێتەوە لە بیرەوەری خۆمە وتی محەمەد چیە وتم ئیسمە وتی چییە لە ترسا وتم فیعلە زانیم دوایی وتی ئیتر بزانە ها چۆن کاردانەوەی بووە ئێستاش هەموو جارێک بیرم پێی ئەڵێم ئەڵێم مامۆستا ئەو زوڵمە بە ناحەق لێ کردم چونکە زیاد لە دە دانی لێدانێکی زۆر خراپە تۆ چی ئەڵێی لەسەر توڕەبوون ئینسان تا چەند گرنگە خۆی کۆنتڕۆڵ بکات لە توڕەبوون؟ وەڵاهی ئەم ئەکەوێتە سەر ئینسانەکە خۆی تەحەمولی هەبێ. تۆ خۆ چۆنی کەسێکی چۆنی؟ وەڵاهی مامناوەند توڕەش ئەبین و ئیتر باشە قەت بووە شتێک بکەی لە کاتی توڕەبوونا دوایی پەشیمان بووبیتەوە؟ تەبعەن هەموو ئینسانێ لە دوای هەموو توڕەبوونی پەشێمانیەک هەیە ئای چۆن ئەرەوەڵا. چی ئەکەی لە کاتی توڕەبوون؟ مەودایەکی کەمە تەحەمولی هەبێ تووشی هیچ شتێ نابی. ئەڵێن توڕەبوون چەند چرکەیەکە خۆت گرت ئەڕوا ئیتر نامێنێ. بە تەئکید وایە. تەحەمول کەی پێنج سانیە دە سانیە دەقەیەک هەر ئەوەنەیە توڕەبوونەکەت نامێنێ. ئارەوەڵا بێت. لە کاتی توڕەبوونا دەنگ بەرزەکەیتەوە شت فڕێدەی وەکو ئەڵێن لە خەڵکە دەی چی ئەکەی لە کاتی. تابان کاتێ شتی خراپیشی لێکەوێتەوە کاتێ شەڕی تێکەوێ ئەگەر یەک کوشتنی تێ بکەوێ بەس هەمووی تەحەمولەکەیە تەحەمول کەی ئارەوەڵا تەحەمول کەی باشترە. باشە ئەڵێن ئەگەر ئینسان مسلمانی تەواوەتی بێ ئەبێ خۆی کۆنتڕۆڵ بکا وەکو مسلمان تا چەند گرنگە کۆنتڕۆڵی خۆمان بکەین لە کاتی توڕەبوون. تەبعەن کۆنترۆڵی خۆت کەی زۆر زۆر باشترە گەری هەیە توشی کوشتن ببی توشی ئەنواع شتی خراپ ببی هەموو ئەو کەسانەی کە توشی قەتڵ بوون بیرت خستمەوە ڕەنگە لە عەسابی توڕەبوونە ئەم ئەم نەفسی ئەم کەسەیان ئەگەر تەحەمول بکەی و تەحەمولت هەبێ با بەرامبەرەکەم توڕە بێ قەیچێکە من تەحەمولەکەم دوو دەقە سێ دەقە زیاتر نیە دوایی کابرا ئەویش پەشێمانێتەوە منیش پەشێمانەبمەوە ئەگەری هەیە ئەوە باشتر بێ وەک لەوەی ئەو قسە بکا و منیش جوابی بەمەوە لەوانەیە شتی خراپی لێ بکەوێتەوە. هەندێک کەس هەیە ئەڵێن لە کاتی توڕەبوون ئەو شوێنە جێ بێڵی باشترە وردە وردە ئیتر نامێنی. تەبعەن با ئەو بۆ نمونە من توڕە بم تۆ توانی بەجێم بێڵی دوو دەقە بەجێم بێ ئا یان تۆ توڕە بم من بەجێ دێڵم ئەوە باشە وەک لەوەی شتی دوای دە دەقە دوای سەعاتێک وەرەوە بۆ لای ئیشەکە حەلە بوو. ئارەوەڵا. باشە ئێمە خەڵکی خۆمان بە عام چۆن ئەبینی؟ خەڵکێکی توڕەن یاخود پێت وایە لە. میللەتی کورد بە عام هەمووی تۆزێ دەماری توڕەبوونی تیایە هەر لە خۆمەوە هەتا ئەگا بە باو باپیرمە هەتا بە هەموو لەوانە بڵێم خەڵکی کوردستان بە عام. خەڵکت بینیوە خراپ توڕە بێت؟ سەد نەفەر پرسیاری لێ بکە مادەی چۆن ئەڵێی توڕەبوونێکی تیایە هەر وایە ئیتر. خەڵکت بینیوە خراپ توڕە بێت؟ ئای چۆن ئێستا من زەلام ئەناسم نزیکیشە لە خۆم و دوو جار پێی بڵێ چۆنی لەوانەیە شتێکی ئارەوەڵا لەوانەیە بە گشتا بێت. من لە حەقا توڕەم. یانی چۆن لە حەق؟ هەق هەر شتێ هەق بێت لێی توڕەم کە زەلامەکە بە ناهەقی دانێ. ها بە ناهەقی بڵێ توڕە باشە لە کاتی توڕەبوونا چی ئەکەی؟ کاتێک کە توڕە ئەبی عەسابت دگرێ چی ئەکەی؟ هەوڵێم تی بگەیەنم کە هەق نییە. هەق نییە. ئا هەق نییە. باشە قەت بووە شتێکت کردبێ لە کاتی توڕەبوونەکە دوای لێی پەشیمان بووبی؟ هەموو ئینسانێک ئەوەی هەیە خوا هەر ئینسانێکی دروست کردبێ شایانی غەڵەتە هەموو ئینسانێک ئەبێ غەڵەت بکە هەر ئینسانە غەڵەت نەکات تەواو نییە ئێمە زۆر کەسمان هەیە باش سەبری تەحملی تا ڕادەیەک هەیە بەڵام سەیرەکەی لە سەرەی بەنزین ناتوڕێ بێ لە شۆفێریکردنا عسابەی گرێ هەقێتی هەقێتی کە هەرا دوو سعاتەوە زاوە هەقە تۆزە تووڕە بێ باش هەستەکەم خۆشت زوو زوو تووڕە بی ئاوە حەقە دەی بە تووڕە بووە ئەی وای ناڵێم ئەی چۆن؟ باشە ئەی ئەگەر کەسێک لێت توڕە بێت یانی بەسەر تا توڕە بێت چی ئەکەی؟ ئەوەستی یاخود نا کاردانەوە دەبێت؟ ئەگەر زۆر زۆر توڕە بێت وازی لێنم هەر وازی لێم ئیهمالێکم واز لە لە ئینەکانی ئا وازی لێنم لەگەڵیان ناڵم بۆیە زیاتر توڕە نەبێت. باش ئێمە وەکو موسڵمان چەندین حەدیسمان هەیە پێغەمبەر صلی اللە علیه و سلم باس لەوە کە ئینسان ئەبێت سەبر و تەحەمولی بێت تا چەند گرنگە وەکو موسڵمان یانی ئەو شتانەمان لەبیر بێت لە کاتی توڕەبوونا. شتێک بکەین کە دوایی پێ سەلمان لێ عازز نەبێت. هەر کەسێ پەیڕەوی ئیسلام بێ کەمترین کات تووڕە بێ دایم پێکەنێ ئا دایم پێکەنێ ئەوەیشی پشتی لە ئیسلام کرد دایم تووڕەیە دایم عەسەبیە. ئیتر هەر کەسێک بێ ئەوە خۆی بزانێت کام جۆرە هەبێت. هەر کەسێ بەڵام وەی پەیڕەوی ئیسلامی و دینی ئیسلامی کرد تووڕەبوونی تیا نیە چکا پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فێری کردین دایم پێ بکەنین بەدەم خەڵکەوە. کەسێکی چۆنی بەعام توڕەی یان لەسەر خۆی لە کاتی ئیش کردنا چۆنی عەفو وەڵاهی ئەگەر درۆ چۆنی لەگەڵ بەعام؟ نەکەم بەعام وەسەتم وەسەتم بەڵام جارێ توڕابم زۆر توڕەشەبم بەڵام ئیتر لەحزەیەکە بەچی زۆر توڕە بی؟ وەڵای جارێ بە درۆ زۆر زۆر خۆم درۆ کردن لەگەڵ درۆ جارێ تالبینی درۆ هەر شتێکی ناخۆشە ناشرینیشە بەڵام لەوە بۆ دەرچێ بۆ لاوە تۆ جارێ توڕابی لە شتێکی بەسیت ئەبێ خۆت تەحەمولی ئەونگە بکەی تۆزە یان خۆت دابەزە یان بەرامبەرەکەت تۆز یان بەخوا بگرە تەواو. باشە چی ئەکەی لە کاتی توڕە بوونا؟ بە قورعان جارێ شتم بەردەست کەی هەڵیێم. شت فڕێدەی؟ هەڵیێم ئەو شتەی بەدەستمەوە بێ ئەگەر لەوانەیە ئێستا دوێنێ شتێکم پێ بوو تازە هاتشنەوە پەمپێک بووم کردەوە بە زاتی خوا لەسەرەوە بوومە بەر دەستم کەوتە هەڵمەیە. قەت بووە مۆبایلت بەدەستەوەی مۆبایلەکە شکاندبێ؟ ئارەوەڵا. مۆبایل. باخواستمە دەژێ تای گەڵابەوە. هەر ڕێک لە داخانەوە دام ناوە بەسەریا ڕۆشتوو. ئەعساب گرتوویتی. من پێ دەڵێم یەک تۆزێکە ئەنی ها یەک تۆز لەسەرم. ئیتر دوا ئەو تۆزە بەرامبەرەکەم قسە نەکا دا ئابەزمەوە. باشە وەکو تۆ وتوو ئەڵێن توڕەبوون چەند چرکەیەکی کەمە ئینسان خۆی گرت تر تەواو توڕەبوونەکە نامێنێ. هەر دوو سێ چرکەیە لەو دوو سێ چرکەیە دیان بە خۆتا بگرێ شتە دروست نابێ بەڵام جار هەیە گەر دیان بە خۆتا نەگری شتی گەورەشی لێ پەیا بێ ئەستا من بەس بە حاڵی خۆم جاری وا بە لە توڕەبوونا شتی گەورەشم لێ بەسەر هاتووە دوایی لەشی پەشیمان بووم بەرامبەرەکەشم پەشیمان بۆتەوە بەڵام تازە شتەکە لەوەش دەرچووە یعنی کەوتۆتە ناخۆشیکی قوڵیشەوە. باشە ئەگەر بەسەرتا توڕە بن کاردانەوەت چیە بێ؟ بۆ توڕەبوونی بەرامبەرم باشترم بەرامبەرم لێم توڕە بێ یعنی حتا حدێک بێدەنگە بم لێی خۆت ئەگری یعنی؟ خۆم ئەگرم بۆ بەرامبەرەکەم تۆزێ باشترم ناڵێم سەد لە سەد زۆر زۆر باشیش نیم با پیاو قسەی بۆ خاکا بەڵام باشترم لەوەی کە خۆم توڕە بم خۆم توڕە بم یەک ئەخلاقمە یەکسەر سوا سەر چایە بم بەس بەرامبەرم یەک تۆز تەحەمولی نەبێ زۆر بزانم لێیان نەخۆم پەلاماری یەم. بەعام چۆنی کەسێکی توڕەی یاخود لەسەر خۆی؟ من هەر خۆم لەسەر خۆم لەسەر خۆی لە کاتی ئیشیشا. باشە ئەڵێن زۆر کەس لە کاتی توڕەبوونا بڕیارێک ئەدا دوایی لێی پەشیمان ئەبێتەوە کە توڕەبوونەکەی نەما. تەبعەن ئەوە کاتە شتێکی بۆ یەت کۆنتڕۆڵ ناکا بەسەر خۆیا ئەو شتێکی باش نیە شتێکی خەتەرە. پێت وایە توڕەبوون ئیشی هەڵەی ئینسانەکە. بەڵێ تووشی شتی خراپ دەکات تووشی شتی گەورە دەکات. باشە ئینسان چۆن خۆی کۆنتڕۆڵ بکات لەو کاتانە کە عەسابی گرێت؟ کە عەسا بڵێن کە بڵێن تۆ شتێکی وا بەسەرێت لە هەموو ناحیەکەوە بتوانیت خۆ کۆنتڕۆڵ کەیت و لەو شتە دوور کەویتەوە تۆزێ. ئەو مەوزوعە کە لەو شوێنە دوور تۆ دوور کەویتەوە و لە شوێنەکە دانیشیت بۆ چەند دەقەیەک. ئەمە ئەزموونت کردووە خۆ تاقی کردۆتەوە؟ بەڵێ بەڵێ ئەوە شتێکی چاکەوە چونکە تۆ لەو کاتەیە کە عەسەبیت یعنی لەوانەیە مشکلی شتیش تر هەبێت لەوێ داخی خۆ بۆ شتا ئەڕژیت. یانی پێت وایە دوورکەوتنەوە لەو شوێنەی کە لەو شوێنەی کە ئەو شتە بێت یان مەسەلەن تۆ سایەقی ئەڕۆیت سارێک بەلاتا ڕات ئەوش مشکلی هەیە لەوانەیە ئەو مشکلی هەبێت ئەیا بەلای تۆیە لەوانەیە دەست شکێنێتەوە سەر لەوانەیە جنێوی غەڵەتیش بکات تۆ هیچ زۆر احتیادی بڕۆ و چون خۆی سایەقیش فەنە. وایە وەکو ئەڵێن شەڕ نەکردن و دوورکەوتنەوە لە مشکیلەش ئەو بۆ خۆی هونەرە. هونەرە بەڵێ. وانیە نەک شەڕکردن بۆ خۆی هونەر نییە تۆ هەموو کەسێ ئەتوانێ شەڕ بکات. ڕاستە ئەبێ یانی تۆ هەر چۆنێ بێت لەو مەوزوعە دوور کەویتەوە. باشە بە عام میللەتی خۆمان هەست ناکەی وردە وردە بەرەو توڕەبوونێکی زۆر خراپ ئەڕوات لە سەرەی بەنزینا توڕەن لە سەرەی دکتۆرا توڕەن لە بازاڕا توڕەن لە شۆفێریا توڕەن. بەڵێ لە هەموو ناحیەکەوە ئێستا بڵێین جاران باشتر بوو. بەڵێ جاران باشتر بوو یعنی سێر دەکرد وەزعەکە زۆر باشتر بوو لێسە سێرەکەی قەڵەباڵغیەک و جەنجاڵیەک و یعنی شتێکی زۆر زوو زوو توڕابن مەسەلەن بەس باشترین حل چییە؟ کە ئەو مۆزوعە بوو بڵێن ئەو توڕەی بوونە ئیتر بڵێن کە خۆ بیت یا بەرامبەرەکەەوە بێت دوورکەویتە لەو شتە بەڵێ ئەو شوێنە جێ بێڵێت بەڵێ. ئینسان کە توڕە بوو توشی هەڵەیش ئەبێ. وایە. تۆ کەسێکی چۆنی خۆت توڕە یا لەسەر خۆی؟ نا لەسەر خۆم. لەسەر خۆی باشە. بەڵێ. یانی درەنگ توڕە ئەبی؟ کەم مەگە بڵێم چی. باشە کاتێ لە مەوزوعێک لە شتێک توڕە بی چی ئەکەی لەو کاتە بۆی کۆنتڕۆڵی خۆت بکەیت و توشی شتێک نەبی کە دوایی پەشیمان بی؟ وەڵڵا ئیتر هەتا مەجالم بێ هەوڵێمیش کۆنتڕۆڵی خۆم کە بکەم توشی هەڵە نەبم. هەتا مەجال. هەتا مەجال هەبێ. باشە. بۆچی ئەبینی خەڵکی خۆمان ئێستا زۆر توڕەیە لە سەرەی بەنزینا توڕە بێ لە سەرەی دکتۆریا توڕە بێ لە بازاڕا توڕە بێ لە کاتی ساقی کردنا توڕە بێ لە ئیش کردنا توڕە بێ یانی لە هەر شتێکا ئەبینی خەڵکی توڕەمان زۆر زۆر. وەڵا ڕاستە وەڵا ئیتر سەبر و تەحەمول نەماوە کابرا تەحەمول نەماوە ئینا ئێستا کابرا بەو جۆرە بێ حەق وا ساقی نەکا ئەک تۆ گەر بڵێی سا ئەبێت سایەق بی سەبرت بێ عارەبانە پێ سەبرت هەبێ دوکانداری سەبرت هەبێ وانە ئەبێ بزانی چۆن ئەڕۆی ئێستا بۆ نمونە سارە لەو جادا ڕوا مەجال نییە بڕوا تۆ تا ئێوارێ هەوەڕن لێی کە مەجالی نەبێ و پێشەوە چی بکە ئەبێ زۆر زۆر پێویستە ئینسانەکە خۆی بگرێت تووڕە نەبێ هادەی بێ ئەبێ ئینسانەکە خۆی بە سەبر بە تەحەمول بێ باشە ئێمە وەکو ئاینی پیرۆزی ئیسلام زۆر جار پێغەمبەر صلی اللە علیە وسلم بە حەدیسەکانی ئەفەرموێ ئینسان نابێ تووڕە بێ کە تووڕەیش بوو ئەبێ بڕوا بۆ من دەست نوێژ بگرێ ئەگەر هەستا بوو دانیشێ تا چەند گرنگە ئێمە وەکو موسڵمان ئەو حەدیسانەمان لە پێشچاو بێ لە کاتی توڕە بوون. بەڵێ. وەکو موسڵمان تا چەند گرنگە ئێمە کۆنتڕۆڵی خۆمان بکەین. وەڵا ئیتر هەتا مەجال هەبێ مەجبورین کاک ئەبێ بە دینی ئیسلام بێ بێ کۆنتڕۆڵی خۆمان بکەین. باشە قەت بووە توڕە بیت و شتێک بکەیت دوایی لێی بێتاقەت بووبی؟ وەڵاهی کەم بڕوا ناکەم توڕە بووبم یەک جار نەبێت لەگەڵ زەلامەکە ئەویش زۆر زۆریم بۆ هات داوی ماڵەکانا بۆ ماڵەکەمانەوە زۆریم بۆ هات دوو سێ جارم پێ گوتنە گوێیان نەیایە زۆرت بۆ هات. ئا ئیتر دوایش پەشێمان بووم بەس ئیتر لە دەستم دەچوو. زۆر جار ئەڵێ ئینسان لە کاتا ئەو کاتە ئەگەر توڕە بێ و خۆی بۆ کۆنتڕۆڵ نەکرێ شتێک ئەکات دوایی پەشیمان ئەبێت. بەس دوایش بۆ خۆم من چووم داوا لێبوردنم لێ کردن. چووی بۆ لای؟ ئا. یانی دڵی ئاشت ئاشتت کردەوە؟ چونی ئاوی زەرابەکەوانە هاتە ماڵەکەمانەوە پڕ ببوو گوێیان نەیایە دوو سێ جار چووم پێم گوتن. ئاگاداریشت کردەوە؟ ئارە وەڵا دوو سێ جار. دە ئیشەڵا قەت توڕە نەبیت و قەت دڵی کەسیش وەڵا لەخوا بەزیا بێ دڵی کەسم لێ نەیەشاوە ئەو جارە نەبێ ئەویش چوم داوای لێبوردنم لێ کردن گوتم هەڵەم کردوە. هەموومان لە ژیانی ڕۆژانەمانا تووشی حاڵەتی توڕەبوون ئەبین بەڵام ئەوەی کە گرنگە ئینسان شتێک نەکا لە کاتی توڕەبوونا کە دوایی لێی پەشیمان بێ بەداخەوە توڕەبوون زۆر جار شتێکمان پێ ئەکا یاخود قسەیەکمان پێ ئەکا یاخود کاردانەوەیەکمان پێ ئەکا کە دوایی زۆربەی ئەو کەسانەی کە توڕە بوون پەشیمانن لەوەی کە کردوویانە بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە حەدیسە پیرۆزەکانیا زۆر جار تاکید لەسەر ئەوە کاتەوە کە ئینسانی موسڵمان لە کاتی توڕەبوونا خۆی کۆنترۆڵ بکا خۆ ئەگەر هەر نەیتوانی ئەو کاتە ئەگەر بە پێوە وەستابوو دابنیشێ یاخود ئەگەر دانیشتبوو هەستێ یاخود ئەگەر بتوانرێ ئەو شوێنە جێ بێڵی ئەوە باشترین کارت کردووە ئەتوانی خۆت لە ئەو کارە خراپەی کاتی توڕەبوون بپارێزی بۆیە وەکو موسڵمانیش گرنگە ئێمە کۆنتڕۆڵی خۆمان بکەین نمونەیەکی وا نیشانی چواردەورەکەمان بدەن کە جوانێتی ئاینی پیرۆزی ئیسلامیان بۆ دەربکەوێ ئێمە وەکو موسڵمان ئەگەر ئەم شتە جوانانە لە خۆمانا کۆنەکەینەوە چۆن بتوانین ئەو پەیامە پیرۆزەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە ئێمەی گەیاندووە بیگەینین بە چواردەورەکانمان هیوادارم قەت توڕە نەبن هەمیشە کۆنتڕۆڵی خۆتان بکەن وەکو دەڵێن عەساب و دەروونتان هەمیشە ئارام بێ قەت تووشی کاردانەوەیەک نەبن کە لێی پەشیمان بن بەرنامەی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.